بەچاودێری بەڕێوەبەری ناحیەی ناودەشت و بەسەرپەرشتی بەڕێوەبەرێتی پەروەردەی پشدەر بە بەشداری چواردە قوتابخانەی بنەڕەتی و چوار خوێندنگای ئامادەیی یەکەی چالاکی وەرزش و دیدەوانی فیستیڤاڵی وەرزشی ساڵانەی ساز کرد. وەکو یەکەی چالاکی وەرزش و دیدەوانی لە بەڕێوەبەرێتی پەروەردەی پشدەر هەڵساین بە ئەنجامدانی فیستیڤاڵی وەرزشی قوتابخانە و خوێندنگاکان بۆ جاری دووەم لە سنووری ناحیەی سەنگەسەر و ژاراوە کام فیستیڤاڵە لە ناحیەی سەنگەسەر ئەنجامی دەدەین بە بەشداری هەژدە قوتابخانە و خوێندنگا کە بەڕاستی دەستخۆشی لە مامۆستایان قوتابیان دەکەین بۆ بەشداریکردنیان لەو فیستیڤاڵە. لە چاو ساڵی پێشوو دیارە هەم قوتابخانە هەم خوێندنگاکان بە زیاتر بەشداریان لەو فیستیڤاڵە کردبوو و جێگەی دەستخۆشیە لە هەموو ئەو بەرزانە کە هاوکاری مەبوون بۆ سەرخستنی ئەو فیستیڤاڵە. مامۆستا مەهدی، ڕۆژی یەکەمی پاڵاوتنەکە بە شێوەیەکی گشتی چۆن بەڕێوە چوو؟ زۆر بەباشی بەڕێوە چوو. دیارە ئەوەش بە هاوکاری ئەو لیژنە و ئەو ستافی کە ئێمەدامان نابوو کە توانیمان زۆر بەسەرکەوتووانە پاڵاوتنەکە ئەنجام بدەین. سەرەتا بەڕێڕۆیشتنی ئاڵای کوردستان و کەژاوەی ئاڵەکان و قوتابخانە و خوێندنگا بەشداربووەکان فیستیڤاڵەکە دەستی پێکرد. دوای وتنەوەی سوێندی وەرزشی ناو یاریگا سۆڵ کرا بۆ بەڕێوەچوونی یاریەکانی گۆڕەپان و مەیدان. یاریەکانیش پێکهاتبوون لە 100 مەتری و 200 مەتری و 400 مەتری و 800 مەتری و 400 مەتری پۆستا، یەک باز و سێ باز و بازی بەرز و هەڵدانی قورسایی و ڕمح بوو کە سەرجەم چالاکیەکان بۆ کڕان و کچان بوو. دوای بەرەوەچوونی سەرجەم چالاکیەکانی ناو فیستیڤاڵەکە کە ئەنجامی ڕێڕۆیشتنی یاریەکانی گۆڕەپان و مەیدان لەلایەن لیژنەیەکی سەرپەرشتیارەوە ئاشکرا کرا، ئەنجامی ڕێڕۆیشتن بۆ قوتابخانە بنەڕەتەکان قۆناغی 1-6 و 7-9 ئامادەیەکان بەم شێوەیە بوو. قۆناغی 1-6 سەنگەسەر پلەی یەکەم و کەوگەز پلەی دووەم و ئاسوودە پلەی سێمی بەدەستێنا. قۆناغی 7-9 قەندیل پلەی یەکەم و میرزا ڕۆستەم پلەی دووەم و پێشەوا پلەی سێمی بەدەستێنا. ئامادەیەکان ژارا و سەنگەسەر پلەی یەکەم و شەروێت پلەی دووەم و ئاشتی پلەی سێمی بەدەستێنا. من ناوم خەدیجە غازیە، لە ئامادەی ژاراوە. توانیمان بەژاری بکەین لە ڕێڕۆیشتن کە توانیمان پلەی یەکەم بەدەست بێنین، ئەوەش بەسەرکەوتنی مامۆستاکان و تەلەبەکان و هەروەها ماندبوونێکی زۆریشیان لەگەڵ کردین. ئێمە وەک قوتابخانەی ئاسوودەی بنەڕەت توانیمان پلەی یەکەم بەدەست بێنین. دەستخۆشی لە مامۆستاکان و لە بەڕێوەبەر و لە پەروەردە لە قوتابیەکان لە خوێندکارەکان دەکەین. بەڕاستی زۆر خۆشحاڵین کە بەڕێوەبەراتی پەروەردە بەردەوام و جۆرە چالاکیانە ئەنجامدا و هەم تەشجیعێکە هاندانێکە بۆ قوتابیەکانمان بۆ خوێندکارەکان و یەکەم بوونمان دەگەڕنەوە بۆ ماندووبوونی خۆمان. مامۆستاکان بە گشتی یارمەتیان داین بە تایبەتی بەڕێوەبەری قوتابخانەکەمان وەکو مامۆستای وەرزش بەشداری هەموو چالاکیەکانی کردووە، هاندەرێکی سەرەکی بوو لە قوتابخانەکەماندا. ئەنجامی یاریەکانی گۆڕەپان و مەیدان قۆناغی 1-6 لە کوران ژاراو پلەی یەکەم و کەوگەز پلەی دووەم و سەنگەسەر پلەی سێمی بەدەستێنا. پاڵەوانی گۆڕەپان و مەیدان عەبدوڵا ئیبراهیم لە قوتابخانەی دەروو کۆتر بوو. بۆکسان کەوگەز پلەی یەکەم و سەنگەسەر پلەی دووەم و ژاراو پلەی سێمی بەدەستێنا. پاڵەوانی گۆڕەپان و مەیدان ژینۆ عەبدوڵا بوو لە قوتابخانەی سەنگەسەر. قۆناغی 7-9 کوران ئاسوودە پلەی یەکەم و گزنگ پلەی دووەم و پێشەوا پلەی سێمی بەدەستێنا. پاڵەوانی گۆڕەپان و مەیدان سەرباز حوسێن بوو لە قوتابخانەی گزنگ. بۆکسان پێشەوا پلەی یەکەم و قەندیل پلەی دووەم و ئاسوودە پلەی سێمی بەدەستێنا. پاڵەوانی گۆڕەپان و مەیدان زەیتون محەممەد بوو لە قوتابخانەی ئاسوودە. بۆ خوێندنگە ئامادەیەکانی کوران ژاراوە پلەی یەکەم و سەنگەسەر و شەروێت پلەی دووەم و ئاشتی پلەی سێمی بەدەستێنا. پاڵەوانی گۆڕەپان و مەیدان هێدی کەریم بوو لە ئامادەی ژاراوە. بۆکسانی ژاراوە پلەی یەکەم و ئاشتی پلەی دووەم و سەنگەسەر پلەی سێمی بەدەستێنا. پاڵەوانی گۆڕەپان و مەیدان کۆژین یووسف بوو لە ئامادەی ژاراوە. من ناوم کۆژین یووسفم زەیە، لە ئامادەی ژاراوە بەشداریم کردووە. دوایین ببم بە یەکەمی گۆڕەپان و مەیدان و زۆر خۆم بە خۆشحاڵ دەزانم و سوپاسی مامۆستاکان دەکەم. شێوەیەکی گشتی فیستیڤاڵەکە بە شێوەیەکی باش بەڕێوە چوو. شێوازێکی پێشکەوتوو بوو، هەموویان باش بوون. قوتابخانەکان بە شێوازێکی باش هەوڵیاندا بوو و نسخەی بەجاکی باشیان بەدەست هێنا. هیوای سەرکەوتن بۆ هەموو مەکتەبەکان دەخوازین. لە مەراسیمی کۆتاییشدا لەلایەن ئامادەبووان خەڵات و جامی سەرکەوتن بەخشترای قوتابخانە و خوێندنگا سەرکەوتووەکان، هەروەها پاڵەوانانی گۆڕەپان و مەیدان و ئەو کەس و لایەنانەی کە هاوکار و یارمەتی دەربوون لە سەرکەوتنی فیستیڤاڵەکە. محەممەد ئەمین مستەفا، کەناڵی راپەڕین، سەنگەسەر.